کاتژمێر پێنجی بەیانییە و کەوشەنان دەگەنە شوێنی مەبەست. بەڕێ دەکەون بۆ نێو سروشت و ئێمەش یاوەریان دەکەین. تەڕێتی و خلیسکی گژوگیا و هەڵدێر مەترسین. دوای بڕینی ڕێگایەکی سەخت دەگەنە بناری چیای گردوگۆ و دەست بە لێکردنەوەی ڕێواز دەکەن. بڕینی هەوراز و نشێ و ڕشتنی ئارەقی زۆر بە جۆرێک هەر کەسێک پێویستە چوار کاتژمێر بە پێ ببڕێت بۆ ئەوەی بڕی پێویست لە ڕێواز و کەنگر و گژ و جیای دیکە دەست بخات. جگە لە ڕێواز گژ و جیای دیکەش بۆ ئەوان دەستکەوتێکی باشە. نوێژەکەین نانوچە ئەخۆین وەڕێکەوین لۆڕە زازار دوێنە گوند و ژۆر دێنە ئالانێ دێنە گەڵالێ ئەو مەتیخانە دێنە شێخ ناسری ئەمە سێ سا برادەر پێ کۆنە برایکم بدەگەدا سێ برادەرم بگەدانە ئیوە دێین زاکەنگر بی ڕێواز بی لۆژ بی ئەو شانەفرۆشم عاشن نیە لە بژێ ژیانن ئیوالە زارێ باسی هەزار باسی هەزاری دینی. هەڵکەندنی گژوگیا لە ڕێگەوە بۆتە دیاردە و دڵگرانی دانیشتوانی دەڤەرەکە. ئەمانە لێزان و زیان بەڕووەکەکان ناگەیێنن چونکە ساڵانە سەرچاوەی بژێوی ژیانی ئەوانە. بەهاران وەختی بەهارە دێمە ڕێواسان بژێ و ژیانیمان لەسەر ئەو ڕێواسەیەوە. بەهاران وەختی بەهارە دێمە ڕێواسان، بەڵام من بخۆم بەبنەوە هەناقنی هەندە کەسەیە بە پیشەوە دەقەنی ڕێواسی بە پیشەوە دەقەنینی وەڵام ئەمە هەناقەنینی ڕاستی چکۆ ناوچەی خۆمانە و دەی پارێزین هەر کەسش ئەوە ببینین ئەمە قبول ناکەین. بەشاست خۆمە من قبول ناکەم کەسێک بەبنەوە ڕێواز هەڵقەنینی. لە ناوەندی سۆران بازاڕێکی وەرزی گەرم و گوڕیان پێکێناوە، هەر یەکە و بانگەشە بۆ بەرهەمەکەی دەکات. ڕەنج و ماندووبوونی کەوشەنان بازاڕەکانی تەژی کردووە لە گژوگیای بەهارە. تاموچێژ و تەندروستی گژوگیاکان وای کردووە خواستی زۆری لەسەر بێت. تەیفور محەممەد کوردستان 24 ئیدارەی سەربەخۆی سۆران.